سەبارەت بە نمونەی هەفتی جیم باسی تەزی کارەباییەکە گوتمان هەر تەزی کارەبا جێرێ بوو هێمایەکەی ئایا باشە دێدە توندی تەزی کارەبا لە گلۆپێکی کارەباییدا دەکاتە ئەوەندە ئەمپێرە کو هێمایەکەی ئای دەناسینەوە بۆ ئەمپێرە ئاگەدار بە هەر ئەمپێرە جێلێ بۆ ئەوە یەکەی چیە یەکەی توندی تەزی ئاگەدار بە لۆی دەنووسی ئای ئەوەندە ئەمپێرە ئایا چەند کات پێویستە ڕازراوە دەستی دڵتاتی یەکسانە بە چەند بابەتە چ خۆشە کو بۆ تێپەڕبوونی بارگەی کە بڕەکەی ئەوەندە کۆڵۆمە هیچ مشکیلەمان نیە کۆڵۆمە بەس دەنووسین چ دڵتاکوی یان بەخۆی چکە گوتیتی بڕەکەی بەتەنێ بە تەلی گرۆپەکەدا چەندە لێ دەکێ دڵتا کیو دەتانی برێش کوی لەسەر تیش ئەها دەبیتن بەچکە لێرانە گوتیتی کات چەندەوە چەند تێپەڕ دەوێتن دەنووسی چ دڵتا کیو ئەوەندە کۆڵۆمە یاسای ئەمپێرمانەیە یان تەزووی کارەبامان هەیە دەرێت ئای دڵ یەکسانە بە دڵتا کیو لەسەر دڵتا تی هەر دوشتمان دولا دنیا وانی دەکەن چکەمە ئایمان هەیە بەس دڵتا تیمان نییە دولا دنیا وانی دەکەن سەیەک دادەنین دەکەچێ دوو چرکە یەکەی کاتسیە هەمووان دەزانین کە چرکەیە شتەکان زۆربەی دووبارەی بە ڕقم دیاریانی گۆڕایە ئەوەی لێرانجێ تێبینی بیتنەوە ملی ئەمپێرە ملی مشکلێکی گچکە گەورەی دەکەین سالە بە بینی ملی و ئەمپێری چەندە هان گوتمان هەندێک جارە ئەو ئەمپێرە لەوانێ مەترە دەبتە ئەمپێر دەبتە ملی گرام ئەو لیتر زۆر شتی دیاو هەندە گۆڕێ دەبتە گرام دەبتە میل هەتا دواتر ئەوەندە ئەمپێرە باشە وەک ئایا کاتی پێویست چەندە دەسڵاتی یەکسانە بە چەند بە تێپەڕبوونی بارگێکی دوو کۆڵۆم و دڵتا کیوە ئای یەکسانە دڵتا کیوس دڵتا تی ئەمە چمان دەوێتن دڵتا تیمان دەوێتی وەی دوولا دنیاوانمان کرد ئەومان لوبە دیارکرد بەچێ بە چرکە لێر تەماشە دەکەین دەوێت توندی تەزووی دوولێکی دیاریکرا و یەکسانە بەچە نانۆی ئاگەدار بە جارە شێست نانۆمەترە شێست نانۆمەتر شێست نانۆمەتر ئەمپێر عەفوو شێست نانۆ ئەمپێر ئەوە میلی مایکرۆ نانۆ نانۆ چەندە سالە بنوێ دیکێ ئەمپێر ئایا کاتی پێویست چەندە دەسڵاتی یەکسان بۆ گەیشتنی ئەوەندە لە ئەلیکترۆنە ئەوە ژمارەکە ژمارە ئەلیکترۆن هیمایتیە ئێن و بارگەی ئەلیکترۆنیشەوە دەی بە خۆتان لەبەرتان بی پرسیار هەیە دەدا پرسیار ژێ دەبی بە خۆتان لەبەرتان بیتنەوە ئاگادار بن کیو ئی یان بارگەی ئەلیکترۆن ئەوەندەیە یەکەم جارە تو چی دەکەی دڵتا کیومان دەوێتن بخۆی ها یاسای ئای یانی تەزوو یەکسانە بەچێ دڵتا کیو لەسەر دڵتا تی ئەمە دڵتا تیمان دەوێ ئایشمان هەیە مشکلەمان نییە بەس ئایا دڵتا کیو کولێنین ئیلاجی هەیە دەوێت دڵتا کیو یەکسانە بەچێ ژمارەی ئەلیکترۆن زاران بارکەی ئەلیکترۆن ئاگەدار بە بۆ نوعی بارگە دەبینیەوە ژمارە ئەلیکترۆن زاران بارگەی ئەلیکترۆن هەردووکمان هەیە و دەکەشەش زاران دەتوان سالە پێنج کۆڵۆم بزەب لەسەر یاسایەکەی دڵتاتی یەکسانە بەچێ دڵتا کیو لەسەر ئای هەموو ژمارەکانمان هەیە و دایدەنێەوە بە چرکە ئاگەدار بە نەنووسرایە نووسرایە دا چرکە ئەوەش بزەب دووەچی وەیە دڵتا کیومان نیە دەبینینەوە لێرانە دایدەنێنەوە و بە چ دەردەچیتم بە ژمارەك بە چرکە دەردەچێتن ئەوەشی کارە دیارە بۆ خۆتە هیچ مشکلە نیە تەزووە ئەگەر کاتی دەست بە ئیشکردن ئەوەندە چرکە بێەوە دەڵتاتی دایە و بڕی بارگەی تێپەڕبیوانی دڵتا کیو دەوێتن لێرانە دڵتا کیو دەوێت دوولا دنیاوانە جاراندەکەی چل جارانی سەفەر پۆینت پێنجی بکە بیستەکە بارگەیەکی گشتی ئەوەندە ملی کۆڵۆمە باشە دڵتا کیو جاراندەکەی هەروەوە جێ تێبینی ئای دەوێتنەوە جارە ئەوە ئاسانترە هەموو بابەتەکانەوە هابزانە ژمارە ئەلیکترۆنی تێپەڕ بوو بە ڕووبەرە پانەبڕگەیەک چەندە لە ماوەی دە چرکە هان دە چرکەی دایەوە دەڵتاتیەکەی بەس ئەو چەندە لۆ چێ دەگەڕێتەوە لۆ ژمارە ئەلیکترۆن دەگرێتەوە کە ئێنە باشە ئەوەش کو دەبینیەوە دڵتا کیو یەکسانە بوو بە ئێن جاران کیو ئی بە ئازارم ئێنمان دەوێتن
ئێمان دەوێت ئەوەی دەگەیتی دەستە ژێرە دڵتا کیوەکەش ئەوەتە دیتیتمانەوە دڵتا کیوەکەش دیتیتمانەوە یان هەبووە باشە دڵتا کیوەکە هەبووە دیار مەقسەدی ئێرانەیە یان هەرو ژمارەی بەکارینایە ئەگەر لە کاتێکی دیاریکرا ژماری بارکەم بێتە دوو ئەوەندە چتە زوێک پەیدا دەبێت یعنی ئای یەکسانە بە چەند دڵتا تی یەکسانە بە چەند سێ پۆینت پێنج چرکە دڵتا کیو یەکیش نۆ جاران ئەوە جیمە دیارە هەمان یاسە یان هەمان پرسیارە وا چی دەوێتن ئای دەوێتن یەکسانە بە چەند دڵتا کیو دوو لەسەر دڵتا تی دڵتا تی یەک چەندە سێ پۆینت پێنج چرکێ بەس ئەوە دەرێ دوو ئەوەندەی یەکەمی دوو ئەوەندەی بارگەی یەکەمی ئەوە دوو جاران چەندەکەی نۆ جاران دەتوان سالب سێن دڵتا کیو مانە چی هینە لێرانە دڵتا کیو دیارە پرسیارەکەن تا یەک لقا یەک پرسیارە بەس سێ لقی لێبیتەوە هەر ئەوەندەیە باش ئەو جارە لە نمونەی حەفتی دان باسی بەرگری دەکەن کە گوتمان بەرگری لە کاپەس ڕزیستانسی هاتەیە لە ڕزیستانسی هاتەیە لێ هێمایەکە چییە ئارە ئاگەداربە دەرێ بەرگری ئوتوێکی هەڵمی 38 ئۆمە ئاگەداربە ئەوە هێمایەکەی ئۆمە گوتی 38 ئۆم ئەو بۆ ئۆمەی ئاری دەناسیەوە بۆ ئۆمەی بەیەکەی ئاری دەناسیەوە لە ڕزیستانسی هاتەیە ئایا بڕی تەزی تێپەڕ بۆ ئوتوێکە چەندە ئای یەکسانە بە نیشانەی پرسیار دەڵتا ڤی یەکسانە بە 220 ڤۆڵت ئەوە بەخۆی دایتی ئار یاسامان هەیە ڕێزیستانسی یەکسانە بە چێ جیاوازی ئەرک لەسەر تەزوو جیاوازی ئەرکمان هەیە جیاوازی ئەرک بەرە 220 و ئای داواکراوە دوو لاو دنیاوان دەکەن جیان دەگۆڕێ ئارەکەش چەندە 38 و بە چ دەردەچی بە ئامپێرلۆچ کە ئایمان دەوێتن ڕاهێنانی حەفتی دانیش بەرگری دەوێت باتریەك ئەو ڤیدە باتریەك ئەوەندە ڤۆڵتێ بە ڤۆڵتەی دەڵتا ڤی دەبینیەوە یان دەناسیەوە بەرگریەکەی ئەوەندە ئۆمێ ئارە بزە بدۆکی وێ ئای دەوێتن هیچ مشکیلەمان نیە تەنها دوو لاو دنیاوان دەکەین بە ئەمپێر دەردەچێتن ئەوە یاسامانەیە ئار یەکسان دەڵتا ڤی لەسەر ئای ئەگەر دوو لاو دنیاوان کە دەبتەچن ئای یەکسان دەڵتا ڤی لەسەر ئار دووەم ئامێرێکی ستریۆ بەرگریەکەی 120 ئۆمە ئەوە 120 ئۆم دەڵتا ڤیەکەشی دایە و تەزووەکەی چەندە هەمان پرسیارەکانی نمونەیە ئەو جارە چی گۆڕێ تەنها ئۆمەکەی گۆڕێ هەم پرسیارەکان وەچیەکە لە بەس ئۆمەکە یان بەرگریەکەی گۆڕێ تەنها ڕقەم دەگۆڕێ بە ئەمپێر دەردەچی چارەم ئەوە ئەمپێر بە ئای دەناسینەوە ئای دەناسینەوەیان بە ئەمپێر جیاوازی ئەرک ئەوە چەندە جیاوازی ئەرچی دەیان دەڵتا ڤی دەوێتن ئەگەر بەرگریەکەی ئەوەندە ئۆم بی باشە ئار یەکسان بە چ ئار یەکسان بوو بە دەڵتا ڤی لەسەر ئای ئەدی ئەگەر ئەمە دەڵتا ڤی بینەوە بێگومان دوو لاو دنیاوان دەکەین ئەو دوێ دەبتە ئای ئار لێ جارانی دەکەی و یەکەی دەڵتا ڤیش چییە ڤۆڵتیەیە لێرانە ئەو جارە ئەندیسان ئاری دەوێ ئای دایە دەڵتا ڤیشی دایە دەڵتا ڤی دابیتن و ئای دابیتن ئاری کو دەبینیەوە بەو یاسایی کە دابەشی دەکەن ئەوە خینگیتتان شەشەمیش بزانین چی جیاواز تێدایە توندی تەزوو لە بەرگریەکی دیاریکرا ئەوەندە ئەمپێرەیە باشە یعنی ئای یەک 0.5 ئەمپێر لەو کاتێ جیاوازی ئەرچی نێوان دوو دوو لاکەی ئەوەندە ڤۆڵتیەیە ئەوە ڤۆڵتی یەکەم ئایا توندی تەزوو تێپەڕ بوو لە هەمان بەرگری چەندە یعنی ئای دووەم چەندە ئەگەر ئیشی پێ بگرێت سەر جیاوازی ئەرچی یەکەم ئەلف دەرێتن چەند 90 ڤۆڵت باشە ئەتوو چی دەکەی ئار یەکسانە بە چ دەڵتا ڤی کە 100 لەسەر چ ئای یەکەم دەبینیەوە ئەوە ئارمان دیتەوە باشە و ئارەکەی دیش دەبینیەوە ئاری دوو کە دەڵتا ڤی دوو لەسەر ئای دووە یان ئای دووش دەبینیەوە ئەوە ئای دووی دەوێتن ئەتوو بلو ئەوەی بزان ئاگەدارمە لو ئاری ئەحتیادی ئەوە دەڵتا ڤی یەک و دەڵتا ئای یەک ئەوە دەبینیەوە ئاگەدار بە ئەومە
لو لي نين نسيان بس كده بي آر كاني ببينيو لو آر كاني دي لو آي دو لري آر يكسانة بس نالتا في دو لسر آي دو إيه أما آي دو ما عنده دولا الدنيا عنده كاين ده دالتا في دو لسر آر سك لهمان لهمو بابتا كاي آر هر آر لو يا آر ما بهوي سدي تو بدل تا في يكو ب آي يك آر ما دي تو ولو ديت نوع آي دوش بيسمى ب آر ودالتا في دو أو دو زمانه كانوا ده 620 با امبير ده دلسي و ده تانين لبا در اي سي ام لو بينو بيغمان ده دالتا في سي اش بينيو ار يكسان بچ دالتا في سي اس اي سي بلا دنيا عند كيو تنها جماره ان غورايو شتا چ بابت چ زو زو اسان خوش بيدا چنو بند سي هفتيش او بي سي ار تي ده يا ساكي اسانا تو اي دا اوترا تو دي تز تي پر ويديو تسندا دلتا تی ده که پین سرکیه و کیوشی ده سی سرکیه او سی کولوما داری آی یکسانه با دلتا کیو نسه دلتا تی تنها جماره که نسه یک داده نیو با امپیر داده چیتن جماره الکترون تی بار بکن یعنی این یکسانه با چند اگر لیک منیت بی آگه دار با ایرا دلتا تی یکا چاکر نی دیوتن دبیتو همو اشبتان لسر سرکیه یعنی یکا سره چیکیه هشتا کلو بیتو دبی چاکی یک دقا چند سرکیه شست باشا لو دكا شست سيركا اتو دي بي كي شست سيركا و كي اي هي و دبي لبر بيت يعني بارغي الكترون ايشمان هي اولي رانا امرج اني ديوتن باشا اني ديوتن و اتو يكن زاد بي دلتا كي بي بي نيو خو قلت ما اي يكسان بل دلتا كي لس دلتا تي ادي دلتا کیو ببینیو یک سانه بس ای دلتا تی او جماران زاران دکی با کولوم دلدسی و دلتا کیو یک سانه به این جماره الکترون زاران بارگی الکترون اگر این من به اویده گریتی دسته جهره و لیدنینه و همه بسیاره و زور تیبینی اشتا چه وایده سر نیا یا سرکن زور زور آسانه لنمونه هفتی ها دیاره داره باست توانه کاربایی دکه جاوازی ارچینی هاندو زم سریهی تری کاربایی یکسانه با چند ولت 220 ولت یعنی دلتا وی یکسانه با 220 ولت ای ترکه توانه چنده اتو همه توانه بسی ده ناسی و با یکی که واتا هر واتا دید همه یکی چیا پیا با فیرو داد با شیوی تیش کارمگناتسی و گرمی برگری هی ترکه چنده یعنی آر یکسانه با چند اما یاسای تو آن امانه که دارید انت دلتا وی تو آن دو لسر آر ادی اما اگر آر من بیاد تنها دو جه دگوره تن آر یکسان دلتا وی تو آن دو لسر بی و جمعه کشی با اون در دستن او دیسان او بوات پی ده بینیو دناسیو ولت دلتا وی آر کش داو کراو همان یاسیو زول سرین آروم سباد با اوش هیچ تا چیزی آوازی تیدانی دیسان آر دیویتن دولا دنیا وای دکی و هیچ تا چیزی آوازی تیدانی سبارد باوش ازتا اما پی من هیا یعن توانا من هیا با واد دی ناسینو اوم من هیا یعنی برگری من هیا با اوم دی ناسینو دلتا وی دیویتن بس تانشه یا سایی که دکنده پی یک سانه با چه دلتا وی توان دول سر آر اگر دولا دنیا وای نکنده دلتا وی یک سانه با پی ان ار پی فرقی نیا بس دو یم تو اندو من نمینه دبی او ار پی با انرژی را ا دو دو جمار زارا ک 22 زارا 0.1 چکا دو ارجی دا گرا 1.5 ولت در دسیتن ایش به گرم کری چ کاربای د گریت اون دا ولتیه و ار اون ده چی دیت اتون دیت از 3 سنده بتلکا یعنی ا یک سنده بتسنده و تو انا ک شی دیتن ار یک سنده بت دلتا وی لسر آی او یاسای پیشتره که یه رزیستانسی بیان برگری بوم آی یکسانه با دلتا وی لسر آر یعنی ابزانی چی بکردنی آر یکسانه با چه پنجا لسر هشت او با امپیر درچو اجاره پی دیوتن یکسانه با چه آی تواندو آر او یاسای اشمان هبو آی تواندو آر آی تواندو که چنده او دیتیت مانو تو اندوی دکه زران هشتی دکه باوات در دستیتن عین او بسیارش او آری ده دلتا وی ده آی دیوتن آر یکسان دلتا وی ده سر آی
دولا دنیا وان دکن آی یکسانه بته دالتا وی لسر آر و پنزا لسر صفر پوینت یک سوار بە پێداچونەوەی بەندی چاری هەفتیش تەماشە دەکەنەوەی جێی تێبینی بی ڤۆڵت یەکەیەکە ملی ڤۆڵتە ئەمە ملی ڤۆڵتمانیش پێنیە دەی بکەینە جارە دەتوان سالب سێ ڤۆڵت و مایکرۆ ئەمپێرە ئەمیشمە مایکرۆ نیە مشکلەکی گچکەیە گەورەی دەکەین سالبە بینی مایکرۆ و ئەمپێری چەندە شەشە چی دەوێتن پی دەوێتن پی یەکسانە ئای دەڵتا ڤی ئایەکەمان هەیە و ڤیەکەشمان هەیە جارانی دەکەین بە وات دەردەچیتن ئەوەی لێرانجێ تێبینی بیتن چییە کاتەکەی دەڵتاتیەکەی بە سەعات دەیە بە سەعات دەیە و بڕی پارەی تێچوو چەندە بۆ هەر یەک کیلۆوات بۆ هەر سەعاتێک تاو مادەم لێرانە گۆتیتی بۆ هەر سەعاتێک یەک کیلۆوات لەسەر سەعاتەکە لێی ئەمەش ئەو سەعاتەی چاناکەن هەروەچ خۆی بەکاردەین ئاگادار بە نزیکەی 15 دینارە باشە ئەتوو پیت هەیە 90 واتە دەیوی بیکێ چە 90 واتە دەیوی بیکێ کیلۆوات لۆ چکە دەی وای دابنێ نرخی 1 کیلۆوات لە سە سەعاتێک نزیکەی 15 دینارە باشە دەرین ئی یەکسانە بە پی جارەن دەلتا تی پی جارەن دەلتا تی پیەکەمان چەندە ئەوە دیتیتمانەوە بە ئاگادار بدەیت بە کیلۆ وات بیتن و سەبارەت بە 21ەکەش سەعاتە چامان نەکردیە لێرانە ئاگادار بە کەنجێت و یەکەی چا دەکەی ئەگەر یەکەکەی دی گەورە بوو بەس ئەوەی یەکەم جار گچکە بوو ئەو قوتی چا دەکەی بەس ئەگەر هەردووچیان گەورە بوون یان هەردووچیان گچکە بوون ئەتوو چای نایکەی و بە چەند دەردەچیتن نرخی کارەبای وزەی بە فیرۆچوو ئەو ژمارە کە دەرچووە جارانی چەند دەکەی جارانی 15 دەکەی دەکە 28.35 دینار باشە سەبارەت بە پێداچونەوەی بەشی هەفتیشەوە پێویست نیە لەسەر من حالی کەم چونکە هەمووی لە ڕۆژانە حالم کردێ بەس لەسەری ڕادەگرم لە ئەوەی ئەگەر شتێک نەتانزانی لە خۆتان سکرینی بکەن و لە حالی کەن هەمووی لە نمونەکان حەلمان کردیە و لە ڕۆژانەش ئەوانەی پێویست بی حەلی دەکەین و لەسەری دەوەستین ئەوە تازەوانەمان هەر تازە بە خۆی لەو ڤیدیۆی ئەو نمونەمان باس کرد هەندێک ڤیدیۆش لە هەندێک پرسیارش لە ڤیدیۆی پێشەوە باسمان کردیە ئاگادار بە لێرانەوەی جێی تێبینی بی کات بە ساڵ درەیە کات بە ساڵ درەیە کو عیلاجی دەکەی گوتمان ئەتو هەر گچکەی کۆ گچکەی کۆ گچکەی کۆ تا دەگاتە چرکەی چکەی شمان بەچیە چرکە هەر ساڵێک چەند ڕۆژە 365.25 دەی بنووسی ئاگادار بە هەر ڕۆژی چەند سەعاتە 24 هەر سەعاتی چەند دەقەیە 6 هەر دەقەی چەند چرکەیە 6 ئەو ژمارانە هەمووی جارانکە یان دەتانی ئەوی لەبەرکەی یەک ساڵیە چرکە یەک ساڵیە یانی دەتانی بۆ ژمارەی پێدابڕۆی ئەو ژمارە لۆ بە دیار دەکەویتن ژمارە سەعاتەکان و بە واتەکەشی 2.5 واتە پی یەکسانە بە پی یەک سەعات جارن ژمارە سەعاتەکان ئەوەندە دەکاتن و ئی یەکسانە بە چە پی جارن دەڵتاتی پیمان هەیە و دەڵتاتیشمان هەیە ئەوە بە جوڵ دەدەرسی ئەوەش پرسیارەکان وانە زۆر لەسەری ناڕۆم هەمومان خەڵکردیە هیچی ئەوەی جێی تێبینی نییە ئەوەی لێرانە شتیشکە جێی تێبینی بیتم زانین چییە ڕووبەر دیارە ڕووبەر نەدرایە ڕووبەر نەدرایە ئەگەر ڕووبەر نەدرابوو یاسایەکەی دەبتە چە پای ئارتوان دوو پای ئارتوان دوو لۆ ڕووبەری چەند یاسایەک وانە بوو لە پۆلی دەخینمان لێرانە ڕووبەر ئەوەی شما پێ دەبی ئاڕی دایە یان ئەگەر ئار داواکرابوو دەتانی برێت چە دەگەر یەک دەڕواتن یان بزانم بە پێی پرسیار بەکاردێنین یان نا ئەوەش ئەگەر لە خۆتان سکرینی دەکەن ئەوان ڕای دەگرم هەندێک جار چونکە وەکو گوتەوە چوار پرسیار زیاتریشە من ناتانم هەر هەمووی حەڵکەم هەندێک شتی لە خۆتانە هەندێک شتیش هەیە داواکراوە چونکە لێر لەوە زیاتر نایکەمە ڤیدیۆ
او بشي حفتمش كوتاي بها تنها بشي حفت هشتم دمينيتن هول دم حالي كمويش يعني باس كم يعني سيادة السابقاني باس كم وانا زور قرينجا دكنا منها سنغاني بشي حفتم و اگه بسیاری از سابی هات بجاردن بین موا دبی نوم بسن منی که اجمع رکو در چو اگه در با لپولی از دوی دیده کم اگر قطاب بکنی خوام مام یعنی لهر قطاب خانک بو او بسیار سابی هان دبی نوم بسن منی او بشی حفتم کو تای پی هاد به هیوای سوت